بەڵێ خۆشەویستان ئەچینە لای تەوەری یەکەمی پرۆگرامەکەمان کە قسەکردنە لەسەر پەیوەندی خۆراک و ددانە. چۆن وا بکەین کە ددانەکانمان بپارێزین لە ڕێگای خۆراکەوە، واتە لە ڕێگای بەکارهێنانی خۆراکەوە و هەروەها پەیوەندی تامەکان بە ددانەوە، شیرینی، سوێری، ترشی و هەروەها ساردی و گەرمی و و دواجار لە مناڵ و لە گەورەیە و جیاوازی خواردنەکان ئەبێ چۆنایی بێ و هەروەها قسە باسێکیش لەسەر کلۆربوونی ددانەکەین لە ڕێگای خۆراکەوە و و دواتر قەڵەوی چ پەیوەندیەکی بە ددانەوە هەیە. قسە باسی تەواوەتی لەسەر ئەم بابەتاکەین بە میوانداری دکتۆر هەڵگورد ساڵح پسپۆڕی پزیشکی ددان. دکتۆر بەخێربێی، ڕۆژێکی نوێ باش. بەخێربێی، ڕۆژێک نوێ باش، سپاس بۆ ئامادەبوونە. دکتۆر سەرم مێزەی بە شیرینی داناوە، کۆمەڵی شیرینی دایناوە بۆ ئەوەی قسە باسی تەواوەتی لەسەر بکا، بە تایبەت ئەمانە لە لای مناڵ زۆر باوە زۆر بەکاریێنن. پێم خۆشە سەرەتا بە گشتی باسێک لە پەیوەندی خۆراک و ددان بکەی، پەیوەندیی ڕاستەوخۆ هەیە لە بەینانە، ئایا ئەکرێ لە ڕێگای خۆراکەوە زیانی تەواوەتی بەر ددان بکەوێ؟ بەڵێ، گرنگترین شت لە مەسەلەی خواردنە ئەوەیە کە ئێمە لەوە تێبگەین کە خواردن سەرچاوەی لەشساغی و زۆرینەی زۆری نەخۆشیەکانی مرۆڤیشە. بەڵێ. ئەوەی کە ئێستا توژینەوە زانستیەکان بەرەوە ڕۆن ئەڵێن بە شێوەیەکی گشتی جیهان بووە بە دوو بەشەوە. بەڵێ. بەشێکیان ئەوەندە بێ خواردنە، خواردن نییە کە بیخوا، لەبەرئەوە لە برسا ئەمرن. لەولاوە بەشەکەی تر ئەمەنە خواردنە خوا، ئەوەنە خواردنی زۆرە خوا قەڵەو بن و کشێن و تووشی ئەوە بوون کە ئێستا لە وڵاتانی پێشکەوتووە پێی وترێ پەتای قەڵەوی. خواردن گرنگترین و باشترین شتە بۆی کە ددانەکان بە پتەوی دروست بێ، لە هەمان کاتا خراپترین شتە بۆی کە ددانەکان کلۆر بکا. لێکۆڵینەوە زانستیەکان ئاماژە بەوە دەن کە خواردن کاریگەری هەیە لەسەر دروستبوونی ددانەکانی منداڵ لەو کاتەوەی کە لە سکی دایکیایەتی، لە بەتایبەتی لە شەش لە شەش یەکەم هەفتەی دروستبوونیدا کاریگەری لەسەر دروستبوونی و پاش ئەوە کە منداڵەکە دێتە دنیا و دەست ئەکا بە شیر خواردن چ جای لە شیری مەمکی دایکی بێ یا چ جای لە شیری بەداخەوە کە شیری قوتوو بێ و پاش ئەوە کە دەست ئەکا بەوەی کە دەست ئەکرێ بە پێدانی میوە و و پاش ئەوە کە وردە وردە منداڵ شیرینی ئەچێتە ئێوە ژیانیەوە. چیش ڕێنمایەکەیەن بە خانمانی دووگیان لەسەر ئەم بابەتە؟ من ڕەنگە ئەمە یەکەم جارم بێ شتێکی لەو شێوەیە ببیستم کە مناڵ هەر لە سکی دایکیەوە ئەتوانێ لە ڕێگای خۆراکەوە ددانی مناڵەکەی پتەوکا. مەبەستت لە ئێوە کێیە؟ چۆن شتی وابێ بۆ یەکەم جار تایبیسی. وەڵا ئاخە قەینا قسە کراوە لەسەر تەندروستی مناڵەکە بەڵام قسە لەسەر ئەوە نەکراوە کە هەر لێوە قسە لەسەر ددانی مناڵەکە بکرێت کە بە شێوەیەکی پتەوە ئەوە دروست بووبێ. مەبەستت لە ئێوە کێیە؟ یانی بە گشتی نەبیستراوە ئەو بابەتە. ئەگەر ئێوە حکومەت بێ من لە حکومەتا کاری دروستکردنی بڵێین پۆلیسی و ڕێنمایی ناکەم کە مەفروزە حکومەت زۆریش پێویستە کە هەیبێ کە بەداخەوە حکومەتی هەرێم نییەتی و بۆشایەکی زۆر زۆر گەورەمان هەیە لەو بوارەیە بە تایبەتی لە بواری دروستکردنی ڕێنماییەکانە زۆربەی زۆری کاکرێ لە کوردستانە حەزی تاکی کەسەکانە بۆ کارکردن بۆ من حەزم لێ کە ڕێنمایی دروستکەم ڕێنماییم دروست کردووە تۆ حەزت لێ نییە دروستی ناکەی وە بە هەمان شێوە بەڵام ئێستا پرۆگرامێک هەیە کە حکومەت لە مەڵبەندە تەندروستیەکانە گرنگی بە دایکانی دووگیان ئەدەن کە دایکەکان ئەویش بەداخەوە کە پێویست لە سێ مانگ لە سەرەتاوە بێن بەلای پزیشکی دان بەڵام لە دووهەم سێ مانگ بێن بەلای پزیشکی ددان ئەوش لە کارکردنا هیچ نەخشەڕێیەکی نییە حکومەت بۆی کە بڵێ ئەم ئامۆژگارانەی مناڵ دایکەکە بکە پێی بڵێ ئەمە بخوا پێی بڵێ ئەمە بکە بە شێوەیەکی گشتیش دووبارە کەوێتە سەر حەزی پزیشکە کە ئەگەر ڕۆژێ تاقەتی هەبوو کۆمەڵێک ئامۆژگاری زۆر ئەیا بە دایکەکە ئەگەر ڕۆژێکیش تاقەتی نەبوو ئامۆژگاری نایە بە دایکەکە بەڵام وەکو مەسەلەی شەخسی وەکو ئەو کە تاکێک وەکو خۆم کۆمەڵێک ڕێنمایم ئامادە کردووە بۆ دایکانی دووگیان کە ئێستا لەسەر وێبسایتەکەم هەیە دواجار ئەتوان کە وێبسایتەکە بنووسن بۆی کە خەڵک بزانێ شتی وا هەیە و جگە لەوەش ئامادەیە هەر کەسێک هەر لایەنێک پێی خۆشە چەند هەزار دانەی پێ خۆشە ئەتوانێت بە خۆڕایی بیبا و پێکەوە تەنسیق بکەین بە مەرجێک کە ناوی خۆمی لەسەر بێت چەند هەزار دانەی حەز لێ بیدا بە دایکانی دووگیان. دکتۆر بەڵام ئەگەر لێرە بکرێت بە کورتی ئاماژە بەو ڕێنماییانە بکەین کە پێویستە کە خانمانی دووگیان لە کاتی دووگیانیە پابەند بن پێوەی ئەو خۆراکانە چین کەوا دایکان پێویستە کە لە کاتی دووگیانیا بیخۆن بووی کە هەر لە سەرەتای گەشەکردنی مناڵەکە لە ناو سکی دایکەکەیا وردە وردە جەستەیەکی پتەو هەروەها دانێکی پتەو دروست کا و کاریگەری بۆ ماوەی چەندە تاسیری لەسەر ئەو شتانە هەیە چونکە زۆر کات باسی بۆ ماوەی ئەکرێ ئەڵێ ڕەنگە لە خێزانەکەیا دانیان هەستیار بێ دانیان خراپ بێ و ئەو مناڵەش هاوشێوەی خێزانەکانی پێشووتری دانی بەو شێوەیە دروست ئەبێ ئایا خواردنەکە ئەتوانێ شوێن بەو بۆماوەییە لێژ کات و دانێکی پتەوی هەبێ؟ بە نسبەت خواردنی دووگیانییەوە وەکو هەموو کەسێکی ئاسایی گەرچی تا ئێستا بە خەڵک ئەوە فێر نەکراوە ئێمە پێویستە هەموو کەسێ لە ڕۆژێکا پێنج پارچە سەوزە و میوە بخوا هەر پارچەیەک بەقەر مشتێک بێ وەکو؟ هەرچی پێت خۆشە گێزەر بخۆ لالەنگی بخۆ سێو بخۆ من دایمەن تەرکیز لەسەر سێ شتەکەم بیبەری شیرین بەڵێ گوێز گێزەر بۆ ئەم سێ شتە بیبەری شیرین زۆر هەرزانە. ڕەنی زۆر زۆرە سەوزەکانیان زەرد و پرتەقاڵەکانیان بە هەموو جۆرەکانیەوە. گرنگ نییە بیبەری شیرین ئەمە بەس ڕەنگی بیبەری شیرین بیبەری شیرین پێم وابێ سەوزەکانە لە هەموو green peppers ئەوە لە هەمووی گرنگترە بیبەری سەوز بە بڵێن کە لە وڵاتی مەشا لە هەمووی بەردەسترە ئەو بیبەرە ئەگەر ئێمە تازە بە تازە سەرم چەند ساڵی ئەخیرا زەرد و سوور و ئەوانی تر هاتەوە بەڵام بیبەری سەوز خۆی بە تەنیا بەقەر دوو پرتەقاڵ بەقەر دوو پرتەقاڵ ڤیتامین سی تیایە. جا گرنگی ڤیتامین سی جگە لەوەی کە خۆی زۆر گرنگە بۆی کە ددانەکانی منداڵ و لەشی دایکەکە تەندروست کا لە کاتی دروست بوونا، ڤیتامین سی یارمەتی مژینەوەی ڤیتامینەکانی تریش ئەدا بۆ لەش. بە مانایەکی تر ئەگەر ئێمە ڤیتامین سیمان کەم بێ لە لەشا ئەو کاتە ئەوە سەرە کێشە بوو کە کەمی ڤیتامینەکانی تریشمان هەبێ لەبەرئەوەی ڤیتامین سی یارمەتی مژینەوەی ڤیتامینەکانی ترەدا و لە هەموو شتێک گرنگتر گوتم بیبەری شیرین لەبەرئەوەی کە یەک دانە بیبەری شیرین وەکو دوو پرتەقاڵ بخۆی و لەوەش گرنگترە کە نرخەکەی هەرزانە هەموو کەس ئەتوانێت بیکڕێ. دوایەوە گوێز ئەم گوێزی کوردەواری خۆمانەش لەبەرئەوەی کە وڵاتێکین سوپاس بۆ خوا گوێزمان هەیە و بە بەراورد بە شتەکانی تر گوێز نرخەکەی هەرزانە و سەرچاوەیەکی باشی مەگنیسیۆمە. مەگنیسیۆم یارمەتیی باشە دا بۆی کە ئێسک و ددان و مێشکی منداڵ بە باشی دروست بێ. ئەمە دوو. سێ، گێزەر سەرچاوەیەکی باشی ڤیتامین ئەیە. و سەرچاوەیەکی باشی ڤیتامین دیشە، ئەمانەش دووبارە یارمەتی دروستبوونی ئێسک و ددان و سەرجەم لەشی منداڵەکە ئەدەنەوە. بۆیە کەروێشکیش حەزی لە گوێزەرە و دانێکی زۆر زۆر پتەویشی هەیە، دوو دانی سپی گەورە. بەڵێ لەوە وەری گرتووە. بەڵێ ئەگەر قسە و باسێک لەسەر ڕێژەکان بکەین، ئایا ئەم ڕێژانە ئەگەر زۆریش بن هەر ئاساییە لەسەر پتەوبوونی ددانەکان یاخود ئەگەر ڕێژەکە زۆرتر بێ ڕەنگە زیانی پێ بگەیەنێت چونکە زۆر جار ئەڵێن زۆری هەندێک لە ڤیتامینەکان لە لەشا ئەبێتە کاریگەری خراپ لەسەر ئەوە ئەمانە تا چەند پەیوەندیان پێکەوە هەیە؟ ئەمن بۆ دەمودان نەمبیستووە کە خراپ بێ و لە هیچ شوێنێکیشا نەمخوێنۆتەوە. لە ماوەی ساڵی ڕابردووان نزیکەی هەزار 2000 سەرچاوەم خوێنۆتەوە لەسەر مەسەلەی خواردن و کاریگەری لەسەر دەمودان و ئەمانە بەڵام تا ئێستا لە هیچ شوێنێک ئەوەم بەرچاو نەکەوتووە کە زۆربوونی ڤیتامینەکان خراپ بێ لەسەر دەمودان ئەگەر خراپیش بێ من نایزانم جا لێرەوەی کە زۆر گرنگە ئاماژەی پێ بەین بەشی دووەمی پرسیارەکەی خانم بوو لەوەی کە ئایا بۆماوە کاریگەری هەیە یا کاریگەری نییە؟ بۆماوە لەسەر نەخۆشیەکانی پوک و پوکانەوەی شانە پاڵپشتەکانی دان کاریگەری هەیە، بەڵام تا ئێستا نەسەلماوە کە بۆماوە کاریگەری لەسەر کلۆربوونی ددان هەبێ. لەوەش گرنگتر ئەوەیە کە لێکۆڵینەوە تازەکان ئاماژە بەوە دەن دەڵێن کاریگەری خواردن ئەگەر ئێمە دوو دانە تەرازوویەک دابنین بەشی یەکەمی تەرازووەکە پێش دەرچوونی ددانەکان بێ بەشی دووەمی تەرازووەکە پاش دەرچوونی ددانەکان بێ لێکۆڵینەوە زانستەکان دەڵێن کاریگەری خواردن لە پاش دەرچوونی ددانەکە گرنگترە لە پێش دەرچوونی ددانەکە، بەڵام ئەوە مانای ئەوە نییە کە لە پێش دەرچوونی ددانەکە هیچ گرنگییەکی نەبێت، بەڵکو گرنگییە بۆی کە ئەو ددانە بە پتەوی دروست بێت، چونکە ئەگەر بێت و ددانەکانی منداڵ بە فشەڵی دروست بێت ئەو کاتە ئەگەری کلۆربوونیان زیاترە بێت. بەڵێ ئەگەر قسە و باسێک لەسەر با بچینە ناو بابەتەکەوە بە تەواوەتی قسە و باس لەسەر شیرینی بکەین. بەڵێ. لای ئێمە یەکێک لەو خواردنە ئەساسیانەی کە زۆر زۆر خەڵک بەکارێنێ شیرینی خواردنە. ئینجا شیرینی دوو جۆری هەیە، جۆرێکیان دەستکردە واتە لە ڕێگای نەستەلە و ئەمانەوە دروست دەکرێت و هەندێک میوەشمان هەیە زۆر شیرینە کە ئەخورێ و بەکارهێنرێ لە ڕۆژانەیە. ئایا ئەکرێ بڵێین هەردوو شیرینیەکە بە تەواوەتی زیانی هەیە بۆ ددان یاخود هەر بە گشتی شیرینی زیانی تەواوەتی هەیە بۆ ددان؟ پرسیارێکی باش بوو. هەتا ئێستا نەسەلماوە ئەو شیرینیان ئەو شەکرانەی کە بە سروشتی لەناو میوەکانا هەن ددانەکان کلۆر بکەن. ئەو شەکری کە لەناو هەر جۆرە میوەکە کە تۆی بینی بە مەرجێک میوەی fresh بێ میوەی تازە بێ نەسەلماوە کە بێتە هۆی کلۆربوونی ددانەکان جگە لەوەش ئەو تامەی کە لە شیری دایکە هەیە نەسەلماوە کە بێتە هۆی کلۆربوونی ددانەکان بەڵام هەموو ئەو شەکرانەی هەموو ئەو شەکرانەی کە ئەکرێنە ناو خواردنەکانەوە چ جای لە کاتی دروستکردنا بێ چ جای لە کاتی لێنانا بێ چ جای لە کاتی خواردنا بێ سەلماوە کە هۆکارێکی سەرەکی و باشن بۆی کە بێتە هۆی کلۆربوونی ددانەکان جا ئەم شەکرە ئەکرێ شەکری دیار بێ ئەکرێ شەکری شاراوە بێ مەبەستمان لە شەکری دیار ئەو شەکرانەیە کە تۆ لە کاتی خواردن یا هەست دەکەی شەکری تیایە یان بەلای کەمەوە ئەزانی ئەم شتە لە کاتی دروستکردنا شەکری تیایە. بەڵام خۆی شاردۆتەوە. بۆ نموونە بۆ نموونە شەربەت ئەو شەربەتانی کە دروست ئەکرێن ئێستا سەرچاوەکان ئاماژە بۆ دەن ئەڵێن تەنانەت ئەو شەربەتانی کە لە میوەی fresh یشەوە دروست ئەکرێ ئەکرێ بە جۆرێک لە جۆرەکان بێتە هۆی کلۆربوونی ددانەکان. باشترین شت بۆ خۆپاراستن لەوە پێویستە میوەکان بە fresh ی بخورێ و تەنها بە fresh یش. بەڵێ بیپسیش پێم وابێ شەکرێکی زۆری تیایە کە شاراوەیە بە حسابی دەکرێت بەڵام ڕێژێکی زۆر زۆر شەکری تیایە. بەڵێ ڕێژێکی شەکری تیایە. ئێستا بۆ نمونە ئەم هینە پرتەقاڵەی کە دامان دامان ناوە لێ ئەو شەربەتە پرتەقاڵە بەبێ ئاماژەدان بە مارکەکە یا هەر شتێکی یەکێکە لەو شتانەی کە خەڵک وا ئەزانێ زۆر باشە و زۆریش تەندروستە من هەر کە هاتم لێرەیان پێم بڵێن لای خۆتان وەکو میواندارێکی باش بە سوپاسەوە بەڵام ئەمەش یەکێکە لەوانەی کە سەرچاوەیەکی باشی شەکری تێدایە زۆرێک لە خەڵک وازانێت کە بیدا بە منداڵ بۆ باشە کە لەشی بە باشی دروست بێ. لە کاتێکاوە نابێت هۆی لەوانەیە بڕێکی کەم ڤیتامینی تیابێ بەڵام ئەو شەکرەی کە تێیدایە بارتەقای ئەوە ئەکاتەوە. بە مانایەکی تر ئەمە خۆی لە خۆیا هۆکارێکە بۆ ئەوەی کە بێتە هۆی کلۆربوونی ددانی منداڵ. بەڵێ. بەڵێ بەڵام لە کاتی شتنیا بۆ نموونە لە دوای خواردنی ئەوە گەر بێت و ددانەکانی بشوا هەر کاریگەری ئەبێت لەسەر ئەو دانە یا مەسەلەن بۆ نموونە دوای خواردنی ئەوە ئاوێک ئەکا بە دەمیا یا دەمودانێکی ئەشواتەوە ئەکرێ بڵێین هەر کاریگەری هەیە لەسەر دانەکە؟ ئەو کاتە کاریگەرەکەی لەسەر دەمودان نامێنێ بەڵام کاریگەری لە شوێنی تر بەجێ ئەهێڵێ کە شەکری تێدایە ئەم شەکرانە شەکری دەستکردن و هۆکارێکن بۆی کە قەڵەوی دروست بێ. سە تۆ گەر تێبینی بکەی بەداخەوە ئێمە تا ئێستا لە کوردستانا ساحێبی داتا نین بەڵام ئێمە ڕۆژ بە ڕۆژ قەڵەوی زیادە لە ناو مناڵەکانمانە هۆکاری زیادبوونی ئەم قەڵەویەش بە دەرەجە یەکەم بە پلەی یەکەم مەسەلەی خواردنە و لە بەرامبەر خواردنەکە مەسەلەی نەجوڵانە ئێستا لە لە دنیا چوار شتیان دیاری کردووە گەر چێنە جار پێنجەمیش دیاریەکەن کە پێیان دەوترێت چوار شتە پیرۆزەکە ئەم چوار شتە پیرۆزە بۆ پێیان دەوترێت پیرۆز لەبەرەوەی کە لەم چوار شتە ئاگات لە خۆت بێ لە هەموو تەمەنەکانە ئەو کاتە ئەبێتە هۆی ئەوەی کە لەشێکی ساخ یان تەندروستت هەبێ ئەگەر نا پێچەوانەکەی دروست ئەبێت چوار شتەکەش بریتین لە چی خواردن بە تایبەتی خواردنە دەستکاری کراوەکان خواردنە هاڕاوەکان پاش خواردن نەجوڵان یا جوڵان بڵین چالاکی وەرزشی پاش ئەوە خواردنەوە کحول و پاش ئەوە جگەرە کێشان و هەندێک جاریش بڵین بە تایبەتی بۆ گەورەکان مەسلەی سێکسی ناسەلامەت کە ئەو پەیوەندیەک بە ئێمە هیچ پەیوەندیەکی نیە بە مەسەلەی دەمودانەوە بەڵام ئەو چوار یەکەمیان بۆ ئێمە زۆر زۆر گرنگە کە مەسەلەی خواردن و چالاکی وەرزشی و کهول و جگەرەیە. با باسی مەی و جگەرەش بکەین لەسەر ددان. بەڵێ. چ کاریگەریەکیان هەیە لەسەر ددان ئەو دوانە؟ بەڵێ. کە پەیوەندی ڕاستەوخۆیان هەیە و بە پێوە کحول و بۆ تایبەت جگەرە ئەو مادەی نیکۆتینە ڕەشەی تیایە کە دواجار بە دانەوە ئەنووسێ ئەمانە چ کاریگەریەکیان هەیە لەسەری؟ لێکۆڵینەوە زانستیەکان ئاماژە بەوە دەن ئەڵێن ئەو کەسانەی کە جگەرە ئەکێشن شەش جار ئەگەری زیاتریان هەیە بۆ ئەوەی کە تووشی شێرپەنجەی دەم ببن، سەڕەتانی دەم ببن، بە بەراورد بەو کەسانەی کە جگەرە ناکێشن. بەڵام ئەگەر هاتوو جگەرە کێشانەکە لەگەڵیان مەی خورایەوە، هەر جۆرێکی مەی بێ، ئەو کاتە ئەم ئەگەرە ئەبێ بە 30 جار. واتە ئەگەر من و تۆ هەردووکمان بەیەکەوە ساحێبی هەمان جەستە بین، لە هەمان ژینگە بژین، هەمان بۆماوەشمان هەبێ، هەموو شتەکانمان بە تەواوی وەکو یەکتری بێ، تۆ جگەرە و مەی، جگەرە بکێشیت و مەی بخۆیتەوە، من جگەرە نەکێشم و مەی نەخۆمەوە، تۆ 30 جار ئەگەری ئەوەت هەیە زیاتر تووشی شێرپەنجەی دەم بی لە من. بەڵێ. ئەمە کاریگەری بە شێرپەنجەی دەم جگە لەوە هەردووکیان کاریگەریان هەیە لەسەر پوکانەوەی شانە پاڵپشتەکانی ددان. بەڵێ. پوکانەوەی شانە پاڵپشتەکانی ددان لەوانە بۆ خەڵک نوێ بێ. کۆمەڵێک شانە هەیە لە ناو ئێسقانە بڵێن لە ژێر پوکە و پوکیش یەکێکە لەوانە کە ددانەکانیان ڕاگرتووە. ئاینەن تۆ چۆن بورجەکە بینی بە کۆمەڵێک وایەر ڕاگیراوە ئەو شانانەش بە هەمان شێوە ددانەکانیان ڕاگرتووە، ئەم جگەرە کێشان و مەی خواردنەوەیە یارمەتی ئەوە دا کە ئەو نەخۆشانە بەهێزتر بن. و جگە لەوەش لەبەر ئەوەی کە مەی خواردنەوە وا لە مرۆڤەکە مەست بێ و زۆرینەی کاتیش کە مرۆڤ مەستە بێ بیری ئەوەی نابێ کە بڕوا دەمودانی بشوا، پاشماوەی خواردنانەی لە کاتی خواردنەوەکە و لە پێش خواردنەوەکە هەیە دووبارە ئەگەری کلۆربوونی ددانەکان زیاد دەکا و جگە لەوەش جگەرە کێشان هۆکارێکە بۆی کە ببێتە هۆی کەمبوونەوەی دەردانی لیک لە ناو دەمدا. ئەم کەمبوونەوەی دەردانی لیکەش ئەبێتە هۆی کە یارمەتی کلۆربوونی ددانەکان بدا خێراتر دروست بێ لە خەڵکانی ئاسایی. بەڵێ دەستەکانت خۆش بێ دکتۆر دیارە تۆ باسی جۆرەکانی شەکرە کرد ئەو شەکرانی کە خۆیان شاردۆتەوە و شەکرانی کە خۆیان نمایش ئەکەن بەڵام ئەگەر بە شێوازێکی پراکتیکی قسە لەسەر جۆری ئەو شەکرانە بکەین کەوا لە تەواوی ئەو کەرەسە و ئەو خۆراکانە بەکارێ کەوا مناڵ زۆر حەزیان پێکا دیارە لێرە کۆمەڵێک شیرینیمان لەبەردەسایەوە ئەو شیرینانە ڕۆژانە مناڵ باخی پێیا و ئەیخوا ئەگەر لە بنێشت بێ ئەگەر لەو نەسەلانە بێ یاخود هەر شەربەت بێ یاخود هەر بابەتێکی تر بێ ئەمانەی کەوا لە بەردەستان کامیان زۆر زیاتر زیانی هەیە لەسەر مناڵ ئەو کەرەسانەی کەوا لەگەڵ شەکرا تێکەڵ ئەکرێ کاریگەری ڕاستەخۆ جێ ئەهێڵێ لەسەر ددانەکان زیانی زیاتر دروست کا لەسەر ددان سە بۆ نمونە ئەگەر جیاوازی بکەین لە نێوان نەسەلا وە لە نێوان ئەو جەلی بۆنانە وە هەر جۆرە بابەتێکی تر. خانم یەکێک لە بۆی کە پرسیار کردت کامیان زیاتر کامیان کەمتر یەکێک لە گەورەترین کێشەکانی ئێمە هەمانە لە کوردستان زانیاریمان نییە زانیاری بە چ مانایە تۆ ئەم هەر دانێک لەمانە ئەکڕی پێویست وایە ئەمە کە دروست ئەکرێ لە کۆمپانیاکەوە بنووسرێ ئەمەندەی شەکر تێدایە و ئەم شەکرەش بارتەقای ئەوەندە ئەکا لە پێویستی ڕۆژانە بە وزە کە ئەمە لە وڵاتانی پێشکەوتوو حکومەت ئەیکا بە مەرج بەسەر کۆمپانیاکانەوە هەندێک ئێستا لەمانە تیایەتی ئەویش کۆمپانیاکە کەیفی خۆیەتی بەڵام زۆرینیان تیانانێ بەڵام ئێستا بۆ نمونە تەمەشاش ئەم پارچە کێکاکەی بەدەستی منەوە ئەم پارچە کێکە تەمەشای بەشی سەرەوەی کە ئەمە لە قاوە بڵین تێکەڵاوێکی قاوە و شەکرە ئەمە خۆی لە خۆیان دان کلۆرەکە کەی کەیتەوە ڕەنگەکەی چێ سپیە ئەمە لە ئاردی سفر دروستەکرێ گەنجم یان ئەگەر وەکو من پیر بن بیری فەقیرەکەتان نیە زەمانی گرانیەکە بیرتانە بەزەوە نەش پیر نی دکتۆر خۆ پیر مەکە. زمانی زمانی گرانەکە ئەگەر بیرتان بێ ئەو کاتە خەڵک ئاردی سفر نەبوو من بیرمە خەڵک باس دەکەن ئاردێگەیە پێڵن ئاردی سفر ئەم ئاردی سفرە چیان لەم ئاردە کەپەکی تیا نییە ئێمە ئەو کاتە خەڵک زۆرینەی زۆری کەپەکەکەی بەکارهێنا بالضبط کەپەکەکەی بەکارهێنا ئەمە ئەمە پێوترە زەهری سپی ئاردی سپی پێوترە زەهری سپی لەبەر ئەوەی کەپەکی تیا نییە ئەمە لە ناو لەشا کە تۆی خۆی تۆپەڵە بێ لەش ڕیخۆڵە ناتوانێت بە ئاسانی پاڵی بنێ بۆ خوارەوە و ئەو شتانی کە پێویستیتی لێی دەرکا کە تۆ جارێک کە لە ناو دەما ئەیخۆی کە لە ناو دەما ئەیخۆی ئەمە بە ددانەکانەوە نووسێ. واتە ئەو کەپەکە سوودی هەیە. بەڵێ. کەواتە بۆ کاتی گرانەکە زۆر ئیسفادەی هەبوو وانیە؟ بەڵێ زۆر زۆریش ئیسفادەی هەبوو. بۆ ئێستا تۆ تەمەشاکەی زۆربەمان ورگمان هەیە. ئەم ورگە هۆکاری زۆر زۆرە بەڵام لە گرنگترین هۆکارەکانی نەخواردنی کەپەکە. تەبعەن لەوانەیە هەندێک کەس پرسیار بکە باشە چ پەیوەندیەکی بە دەمودانەوە هەیە؟ بە شێوەیەکی گشتی ئەم خواردنانەی کە بەم شێوەن جارە جگە لەوەی کە تۆی خۆی بە ددانەکانەوە ئەنووسێ کە بە ددانەکانەوە نووسا لێکردنەوەی زەحمەترە و جگە لەوەش لەبەرەی کە خۆی هاڕراوە بەکتریا بۆی حازر کراوە هەرئەوەنەی پێویستە بیترشێنێ و کاری خۆی بکا. واتە بە شتن و پاکردنەوە و بۆ منە بەکارهێنانی فڵچە و پەتی دانیش هەر لانابرێ؟ بەڵێ لابرێ بەڵام ئەگەر تۆ بەراوردی ئەمە بکەی بەراوردی ئەمە بکەی لەگەڵ نانێکا کە لە کەپەک دروست کرابێ ئەمە ئاسانتر بەکتریا ئەیترشێنێ جگە لەوەش ئەمە جوینی زۆری ناوێ بەڵام پەنیر بە ساخی قوتی بەی بالضبط دەتوانین بە ساخی قوتی بەی جا ئەمە کە تۆ بە ساخی دەتوانین قوتی بەی ئێمە لێرە دوو دانە جورە ماسولکەمان هەیە هەر شتێک کە جوینی زیاتر بوێ وا کاکە چی بێ کە لیکە ڕژێنەکان بوروژێنێ کە لیکە ڕژێنەکان ئەو وروژێنێ لیکە ڕژێتە ناو دەمەوە ئەم لیکە کەی ڕژێنێتە ناو دەمەوە ناو دەم ئەشواتەوە بەڵام ئەمانە جگە لەوەی کە بە ددانەکانەوە ئەنووسێن پێویستی بە جوینی زۆر نییە لەبەرەوە لیکی زۆر داناڕژێ بۆ ناو دەم لەبەر ئەوە دێشێک لەو توێژینەوەی کە کارم لەسەر کردووە لە یابان کراوە لە ماوەی 15 ساڵە دێن دوای ناوچەیەک وەرەگرن لەسەر ئەم ناوچە کار لەسەرەوە کەن کە منداڵەکان لە ڕێی دایکیانەوە فێر بکەن کە سەوزە و میوە و ئەو خواردنانە بخۆن کە پێوترە whole meal یا whole grain ئەوەی کە هەموو پێکهاتەکەی تیا بڵێن کە کەپەکەکەی لەگەڵایە بە بەراورد بۆ ناوچەیەکی تریشەیە کە هیچیان پێ نەوتن لە کۆتاییە دەرکەوت ئەو منداڵانەی کە لەو ناوچانە گەورە بوون کە سەوزە و میوەی زۆر ئەخۆن و هەروەها خواردنەکانیان کە پەکی تێدایە تەندروستی دەمودان و لەشیشیان باشترە لەو منداڵانەی تر. جا ئەمە یەکێکە. ئەوە زانیاریی زۆر زۆر بەسوود بوو چونکە ئێمە خۆشمان زۆر کات کە کاتێک کێکێکی لەو شێوەمان خواردبێ هەستمان بەوە کردو بەهۆی ئەوەی کە تۆ پێویست ئەکات کەمتر بجوی ناودەمە وشکە بێ لە دوا پێویستیت بە خواردنەوەیەکە بیخۆی بۆی کە ناوی دەمە تەڕ بێ. جا زۆر بەداخەوە زۆر بەداخەوە ئەمە خەڵک لەگەڵ شەربەت یا لەگەڵ ساردییەی خوا. زیانەکە دووقا زیاترە بێ. بەڵێ بێگومان. دکتۆر ئەگەر شتێکی تر هەبێت لەسەر ئەمانە قسە باسی ئێستا بۆ نموونە ئەمە یەکێکی ترە لەو بۆ نموونە ئەو جەلی بۆنە ئێستا زۆر زۆر مناڵ بەکاری بەڵێ ئەم جەلی بۆنە من هەر نازانم ئەسڵەن لە چی دروست ئەکرێ ئەمە کێشەکەی لەوایە هەر حەزەکەی بە قاپەکەوە بیبە جا بە قاپەکە تۆ دایک خۆ بزانە هەر بزانم تامی چییە ئەمە دەست خۆش فەرموو ئەی ئەمە خراپ نییە تۆ ئەمانەی تێ بۆدان بۆیە تۆ ئێستا قسە و باسی لەسەر بکەی کە خراپە و ئەخە خۆ شتێکی تریش هەیە ئەمە گرنگ ئەوەیە کە ئێمە لەوە تێبگەین ئێمە تۆزێ واقعی قسە بکەین بەڵێ ئێمە ناکرێ وا لە خەڵک بکەین تەرکی دنیا بکا ڕاستە بەڵام وتانەیە گرنگ ئەوەیە کە پابەندی ڕێنمایی بن بۆ منە دوای خواردنی هەر شیرینیەک دانەکان پاک بکرێت و بشۆررێ. تەمەشاکە ئەمەش دیسانەوە وا لە خەڵکە کاکە ئێستا بەردەوام ئەنی مەعجون ئەتوانم و ئەمە فڵچەی بخۆم بیخوا بیخۆم دەستگاری بەس بەڵام دوای ئەبێ بەدانم بشۆم پێم وابێ بەپێی ڕێنمایەکان لە 24 بەڵێ کاتژمێرا بێ دوو جار دان بشۆ بەڵێ ئەبێ دوو جار دان بشۆی بەڵام بەلای کەمەوە تۆ پەرداخێک ئاو لەبەر دەستە ئەتوانی لە دوای خواردنی ئەم ئەم پارچە هەرچییە کە تەواو من نازانم لە چی دروست ئەکرێ ئەم شتانە و جگە لەوە لە ئەمە چ لاستیک و شتی سوودێکی هەیە بۆ واچێ لەشی مناڵ نازانم باش نییە بەڵام ئەمە یەکێکە لەو شتانەی بەهۆی ئەوەوەی کە زۆر بە باشی ڕێکلامی بۆ ئەکرێ ئەم هەموو ڕێکلام کردنە وا ئەکات کە منداڵ زۆری حەز لێ بکات بەڵام نازانم چ سوودێکی بەڵام ئەمە ئەمە یەکێک لەو شتانەی وەکو دووبارەیەکەمەوە نازانم بەڵام سوودێکی دکتۆر هەیە. لێرە ببەخشە ڕات ئەگرم بەڕاستی ڕیکلام لە هەموو وڵات و لە هەموو جیهانا ڕیکلام بۆ هەموو شتێک ئەکرێ بەڵێ وایە. بەڵام لە وڵاتانی دەرەوە ئێمە ئەبینین پلان هەیە بەڵێ. بۆنمونە لە وڵاتانی دەرەوە لە بە درێژای هەفتەکە ڕۆژێک دانراوە بۆی کە مناڵ شیرینی بخوا بۆی کە مناڵ جەلی بۆن بخوا بۆی کە بەڵێ. مناڵ نەسەلە بخوا نەک هەموو ڕۆژێ وەک لە لای خۆمان وایە بەداخەوە دایک پارە ئەیا بە مناڵەکەی بەڵام بێ ئاگایە لەوەی کە ئەم مناڵە پارەکە لە چیا سەرف ئەکا ئەچێ بە دڵی خۆی شیرینی ئەکڕێ و بە دڵی خۆی ئەیخوا لە ڕۆژێکا چەند جاریش ئەو پارەیە سەرف ئەکا و چەند جارێک شیرینی ئەخوا. بەڵێ خانم با با یەک شتی بچووک هەیە باسی کەین مەسەلەی خواردن مەسەلەی کلتورە ئێمە شتێکی زۆر گرنگمان هەیە کە خەڵک وڵاتەی خۆمان زۆر بەکەم بورە لە قسەکەم لە لەسەر جەنابت نییە لەسەر ئەوەیە کە تۆش دووبارە دەرچەی زادەی ئەو ژینگە کۆمەڵایەتی ئەو میدیایی کە بەریەکەوی. زۆر بە کەمی سەیرەکا و زۆر بەداخەوە من بەردەوام ئەبم لە میدیاکان دابەزنە سەر کۆمەڵگای ئێمە. قسەکردنی ئێمە دیارە زۆر کار لەسەر کەمی ئەوە نیە، ئێمە هەموو کاتێک شانازی بۆ کۆمەڵگایەکین کەوا تیایا ئەژین، بەڵام بۆیە بە بەردەوامی جەخت لەسەر هەندێ بابەت ئەکەینەوە بۆی کە ئەو بابەتانەی زیانی لەسەر تەندروستی یەکێک لە تاکەکانی کۆمەڵگەکەی نەمێنێ. با هەنێ ژمارەت بەمێ باشە با هەنێ ژمارەت بەمێ بۆی کە بزانیت لە وڵاتانی دەرەوە چیە گوزەرێ باش نییە؟ لە وڵاتێکی وەکو بەریتانیا زۆرترین هۆکار بۆی کە مناڵ بخرێتە ژێر بەنجی گشتیەوە بەنجی عامەوە ئەوەیە کە ددانە شیرەکانیان بۆڵکێشن زۆرترین هۆکار بۆی منداڵەکان لە بەریتانیا بچنە ژێر بەنجی عامەوەیە کە ددانی شیریان بۆڵکێشن. ئامارەکانی ئەو وڵاتە کە یەکێکە لە وڵاتانی باشترین ئامارەکانی دنیای هەیە ئاماژە بەوە دەن ساڵانە تەنها لە ئینگلاندا کە بەشێکی بەریتانیا دروستەکە بڵێن ئینگلتەرایە 25 هەزار منداڵ ئەخرێنە ژێر بێهۆشکاری گشتیەوە. هۆکاری ئەمەش ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە دایکەکانی ئەو وڵاتە ناڕۆشنبیرن لەو خواردنانەی کە ئەیدەن بە منداڵەکانیان. هۆکاری ئەمە چیە خانم؟ کلتورە. ئێمە کلتوری ئێمە کاتی خۆی ئەم شتانەی تیا نەبوو. کاتی خۆی ئەمە ئەو هەژاری کە لە کوردستانە هەبوو سوودێکی زۆری بۆ بۆ تەندروستی دەمودانی خەڵک هەبوو لەبەرەی کە ئەم شتانە بەردەستە بوو بیخواتەوە بیرمە ساردێک بە 10 دینار بوو کەس نەیبوو 10 دینار با بە ساردێک بوو شوشەکەشەوە برداتەوە وانە بوو باشە اینجا با بچمە سەر ئەمە تەنها ئەمە راپۆرتی ساڵی 2012 ئەوەی کە پلاتفۆرمێک هەیە ساڵانە یا چەند ساڵ جارێک راپۆرتی دەرەکە لەسەر ئەوروپا تەنها لە 27 وڵاتەکەی یەکێتی ئەوروپا تەنها لە 27 وڵاتەکەی یەکێتی ئەوروپا ساڵانە نزیکەی 79 ملیار یۆرۆ سەرفەکەن بۆ چارەسەری نەخۆشیەکانی دەمودان کە زۆربەی زۆری ئەم ئەم پارەیەش بۆ چارەسەری کلۆربوونی دانە و پێشبینی ئەکرێت لە ساڵی 2020 ئەم پارەیە بەرز بێتەوە بۆ 93 ملیار یۆرۆ. دووبارە ئەم هۆکارەکەی چییە؟ کلتورە. ئێمە لە وڵاتی ئێمەیە بۆ ئەوەی کە ئێستا ئەکرێت تەنها ئێمە خەریکی ڕۆشنبیرکردنی مناڵین، مناڵ نەیخوا، مناڵ نەیخوا، مناڵ نەیخوا، بەڵام بیرمان چۆتەوە کە ئەو شیرینیەی مناڵ ئەیخوا دایکی ئەیاتێ، ئیش لەسەر دایکەکەی ناکەین. بیرمان چۆتەوە ئەگەر دایکەکەش یەکێک لەو دووبارە یەکێک لەوانی کە کارم لەسەر کرد توێژینەوەیەکی زۆر زۆر باش بوو پێم وابە لە ئیسرائیل کرابوو کە ئەو مناڵانەی کە کلۆربوونی دانیان زۆرە کۆمەڵێک ستافیان هێناوە training ێکی زۆر زۆر باشیان پێکردوون بە منداڵ و بە دایکەکە بڵێن یان باوکەکە کە فێری بکەن شیرینی نەخوا لە کۆتاییە دوای ماوەیەکە دوای توێژینەوەکە کەوتن سەیران کە توێژینەوەکە فەشەلی هێنا بۆ ئەڵێ سێ هۆکاری سەرەکیان دیاری کرد بۆ ئەم فەشەلە هۆکاری یەکەم ئەوەیە کە ئەو منداڵە بەر ڕێکلامێکی زۆرەکەوێ لە تەلەڤزیۆنەکانەوە هۆکاری دووهەم ئەوەیە کە ئەو منداڵە گەر ئێمە شیرینی نەدەینێ ئەو کاتە هاروهاجیەکە عەجولیەکە ئەگری قیژێ نەوداوای شیرینیەکە هۆکاری سێم کێیە ئەڵێ ئەو کەسانی ترە کە لە خێزانەکە هەن بەڵام بەر ئەم ڕۆشنبیرکردنە تەندروستیە نەکەوتوون ئەکاتە نەنک و باپیر و خاڵ و مام و پوور. بەڵێ. کاتمان نەماوە ئەگەر بە گشتی و زۆر بە خێرایی جوابێکی ترشی و سوێریشمان بەیتەوە کاریگەری لەسەر ددان. سوێری دەمبیستوە کە کاریگەری هەبێ بەڵام کاریگەری لەسەر نەخۆشیەکانی دڵ و نەخۆشیەکانی تر هەیە بە شێوەیەکی گشتی وا باشترە کە بڕی ئەو سوێری کە ڕۆژانە ئەخورێ لە 6 گرام زیاتر نەبێت لەوانە سانە کەس پێکەینی بۆ بێ کە 6 گرام زۆر زۆر کەمە لەبەرەوەی مەخوێ زۆرە خۆین بە شێوەیەکی گشتی ترشی یارمەتی کلۆربوونی ددانەکان ئەدا بە تایبەتی ئەو ترشێکە لە خواردنەوە گازەکانە هەیە و جگە لەوەش ئەوەی کە زۆر زۆر گرنگە بیزانین ئێمە پێویستە ڕۆژانە ئەو شیرینی و ترشیانی کە ئەخورێ هەوڵ بدرێت تەنها لە ژەمەکانا بخورێ لە نێوانی ژەمەکانا کەم بکرێتەوە و بڕەکەی لە چوار جار زیاتر نەبێت لەوەش گرنگتر لەم شتانی کە لە بەردەستی مندا دانراوە مەساسە یەکێکە لەو شتانی کە مناڵ زۆری حەز لێکات کە پێوترێ مژمژە بە زمانی کوردی لە خراپترین شتی مژمژە ئەوەیە کە کاتێکی زۆری هەتاوەکو ئەو منداڵە ئەو مژمژەیە تەواو ئەکا زمانیشی ئەسوێ زمانیشی ئەسوێ ئەو مژمژەیە بەردەوام شیرینی بڵاوەکاتەوە بەسەر ڕووی دانەکانە و لەوانەش گرنگتر شەربەتەکانە و جگە لەمانەش مەمە شووشە ئەوەی کە دایک شیرە گرێتەوە ئەیکاتە مەمە شووشەیەکەوە بۆی مناڵەکە بخەوێ ئەیخاتە ناو دەمی مناڵەکە و پێی ئەخوێنێ. دەستەکانت خۆش بێت دکتۆر بەڕاستی ئەم بابەتە زۆر زۆر گرنگە قسە زۆر هەڵەگرێ ئێمەش بە بەردەوامی کێشەی کاتمان هەیە بۆیە تەمەناکەین کە لە ئایندە دەرفەتێکی کە بڕەخسێنە بۆی قسەی زیاتر لەسەر ئەم بابەتە بکەین سپاس بۆ تۆ سپاس بۆ ئامادەبوون و سپاس بۆ تەواوی زانیاریەکانت دەستت ساغ بێ. دکتۆر هەڵگورد ساڵح پزیشکی پسپۆڕی ددان دووبارە بەخێربێی. خۆشەویستان ئەچینەوە لای هاوکارمان ڕانکۆ کە لە هۆڵی چەوارە بۆ نمایشکردنی دووەم ڕۆژی فیستیڤاڵی کورتە فیلمی ژنان. ڕانکۆ ئەم کاتەو باش ئەگەر گوێت لە دەنگمە قسە و باسی تۆ چیە لەسەر فیستیڤاڵەکە فەرموو.